سڵاوتان لێبێ و ئەم کاتتان باش. من سرود خۆشید لە کەناڵی ئاسوی زانکۆوە لە خزمەتی ئێوەی خۆشەویستین بۆ درێژەدان بە ڤیدیۆکانمان سەبارەت بە کەمترین کۆنمرەی وەرگیراو لە زانکۆ و پەیمانگاکانی هەرێمی کوردستان. ئێوەی خۆشەویستیش بۆ ئەوەی سوود لە ڤیدیۆکانمان ببینن تا کۆتایی بینەر بن. خۆشەویستانم ئێمە لەم ڤیدیۆیەدا باسی هەموو بەشەکانی پەیمانگەی کۆمپیوتەر لە زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی بۆ ئەوی خۆشەویستەکەین بە parallel و ئێواران و زانکۆلاینی هەروەها گشتی و پارێزگای ئێوەی خۆشەویستیش لەگەڵمانابن تاوەکو زانیاریەکان بە وردی وەربگرن. لێرەشەوە ئەمەوێ پێتان بڵێم ئەو زانیاریانەی ئێمە بۆ ئێوەی خۆشەویستی باسەکەین ئەوەی کە زانکۆلاینە لەبەر ئەوەی پەیمانگەی کۆمپیوتەرە 100% بۆ پارێزگایە، واتە لە زانکۆلاین هیچ قوتابیەک وەرناگرێت کە لە دەرەوەی شاری سلێمانی یا ببورن لە دەرەوەی پارێزگای سلێمانی بێت بیەوێت لە سلێمانی بخوێنێت، بەڵکو ئەبێت بە زانک بە parallel و ئێواران بخوێنێت. لایک و comment subscribe ی کەناڵەکەشمان لە یاد مەکەن ئێوەی خۆشەویست بۆ ئەوەی باشترین زانیاری وەربگرن و هاوڕێکانیشتان سود لەو زانیاریانە وەربگرن ئاگاداریان بکەنەوە. یەکەم بەشمان بریتە لە تەکنەلۆجیای زانیاری IT. زانکۆلاینەکەی 68.2 کە ئەمە بۆ گشتی و پارێزگای یەکێکە، لەبەرەوەی وەکو وتمان زانکۆلاین لە پەیمانگەکان بۆ پارێزگایە و بۆ دەرەوەی پارێزگا نابێت، واتە بۆ سنووری پارێزگا خۆیەتی، نەوەکو لە هەولێر یا لە دهۆکەوە بچن بۆ سلێمانی. parallel ی پارێزگا 64 و گشتێکەی 67.5، ئێوارانی پارێزگا 59.572 و گشتێکەی 63.143. بەشی سیستمەکانی database زانستی وەرەگرێت و 63.8 زانکۆلاینێتی، parallel ی پارێزگا 60.7 و گشتێکەی 64. ئێوارانی پارێزگا 57.3 و گشتێکەی 59.256. بەشی network زانستی وەرەگرێت 62.9 زانکۆلاینێتی، parallel ی پارێزگا 60.1 و گشتێکەی 61.8. ئێوارانی پارێزگا 57.167 و گشتێکەی 59. ئەوانەی باسمان کرد کەمترین کۆنمرەی وەرگیراو بوون لە پەیمانگەی تەکنیکی کۆمپیوتەر لە زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی کە ئێوەی خۆشەویست ئەتوانن لەو خشتەیەدا بیبینن. ئێوە لە کاتی پڕکردنەوەی فۆرمی زانکۆلاین ئەتوانن بە ئاسانی سوود لەو کۆنمرانە وەربگرن و هەروەها بتوانن جوانترین پوختترین پڕکردنەوەی فۆرم جێبەجێ بکەن. ئێوەی خۆشەویست بۆ ئەوەی بەردەوام زانیاریەکانمان وەرگرن subscribe ی کەناڵەکەمان بکەن و لایک و comment تان لەفکر نەچێت تاوەکو ئەگەر پرسیارێکتان هەبوو ئێمە بۆتان ڕوون بکەینەوە. خۆشەویستانم هاوڕێکانتانیش لە یاد مەکەن چونکە ئەوانیش پێویستیان بە وەرگرتنی زانیاریە. ئاگاداریان بکەنەوە کەناڵەکەمانیان پێ بناسێنن تاوەکو ئەوانیش subscribe ی بکەن. هیوامان سەرکەوتنتانە.